بۆیە بەسەرهاتێکی خۆش. دخل ملك الموت إلى سليمان فجعل ينظر إلى رجل من جلسائه يديم النظر إليه. ملك الموت أتيت مجلس سليمان عليه الصلاة والسلام. سليمان چێ یەکێکە لەو پێغەمبەرانەی کە مەلیکێکی زۆر گەورە بووە. کاتی ئەگە جەیشەکەی ئەنارد بەلایەکە وەکو ئەم جەیشانەی ئەم سەردەمە نا. ئەمری ئەکرد بە تەیر و توور سێبەریان ئەکرد بۆ جەیشەکە بۆی هیلاک نەبن. ئەوە مڵکە. لە مەجلیسەکەیدا ئەنشێت مەلەک المەوت سەیری پیاوێک ئەکا زۆری لێ ئەنوارڕێت. قال هذا ملك الموت فلما خرج قال الرجل من هذا؟ كاتێک کە چووە دەرەوە کابراوتی ئەرێمە کێوا زۆر سەیرم ئەکا؟ قال هذا ملك الموت. وتی ئەوە مەلایکەی ڕوح کێشان بوو نەتناسی. قال رأيته ينظر إلي كأنه يريدني. کابراوتی وەڵاهی وای ئەهەست ئەکەم ئەو پیاوە منی گەرەک بێوە وا چاوی بڕیە سەرم و چاوی نەئەپورکان لەسەرم. قال فما تريد؟ سليمان وتی ئەچی دەوێی سەبۆت بکەین؟ قال أريد أن تحملني على الريح حتى تلقيني بالهند. ئەم هندستانی ئێستا فەرمووی تۆ با بەدەستەوەی تەیر و توور بەدەستەوەی ئەمریکا بەبا بمبا لە هندستان فڕمدا بۆی نەک ئەم کابرایە ڕوحم بکێشێت. فدعا بالريح فحمله عليها فألقته في الهند. ئەمری کرد بە بابا هات کابرای هەڵگرد و بردی لە هندستان فڕیدا. ثم أتى ملك الموت سليمان. دوای گەڕایەوە ملك الموت چووە بۆ لای سليمان. فقال إنك كنت تديم النظر إلى رجل من جلسائي. وتي أي ملك الموت تو زور سيري كابرايك تكل لما جسكي من چي بو أوا؟ قال كنت أعجب منه. ملك الموت وتي والله زور عجائب ملا أوا أحد شتيك بو زور بلام وعجيب بو. چي يا الله أم عجائب؟ فرموي أمرت أن أقبضه بالهند وهو عندك. وتي سبحان الله من أمر بيكرابو أم زلام الهندستان روح بكيشون کەچی لای تۆ بە چەند سەعاتێک چۆن ئەم کابرایە ئەگاتە هندستان و من لەوێ ڕوحی بکێشم. یعنی مەلەک المەوتیش سبحان الله تعجبی لە ئیشی خوا دێت. ئەم کابرایە لە ترسی ڕوح کێشان لە ترسی مردن لە ترسی ئەوەی کە ئەم دنیاە جێبێڵێ وتی داوات لێکم بابا بم بۆ هندستان. مەلەک المەوت ڕۆی لە هندستان ڕوحی کێشا برایانی خۆم. بۆیە ئەینەما تەکون یودریککم المەوت لە هەر شوێنێک بن مردن ئەتانگرێ وەلەو كنتم في بروج مشيدة. خوا ئەفەرمی ئەگەر لەناو قەڵای پۆڵاینی شابی برام ڕاکردن نییە لە دەست مردن پیاوی خۆی ئەوێ بیری لێ بکاتەوە. پیاوێکی ئەوها ئەترسێ لە مردن مەلەک المەوتیش عەجائیبی دێ لە عیشی خوا سبحانه وتعالى. ئەم پیاوە ئەبێ بمرێت لە هندستان چۆن لێرە دانیشتووە لە فەڵەستین. مڵکی سولەیمان لە فەڵەستین بوو. لە فەڵەستینەوە بۆ هندستان تعجبی دێ ئەم پیاوا بێ لێ بمرێت چۆن ئەبێ ئێستا لێرە بێت. بەڵام سبحانه وتعالى الموت واحد والأسباب كثير. مردن یەک مردنە برای بەڕێزم من و تۆ لە بیرمان کردووە. ئەویان بە دوژمنداری ئەمرێت ئەویان لە سەیارە وەرئەگەڕێ ئەویان لە شەڕە ئەکوژرێ ئەویان لەسەر کێشەی خوشک و برا ئەکوژرێ. یە خۆشەویستانی خۆم مردن یەک مردنە. بەڵام ئێمە ئەسبابەکان هێندە زۆر بوون کەس ڕاستی مردنەکەی لە بیر نەماوە. کەس نازانێ بۆچی ئەژێ و چۆن ئەمرێت. ئەمەیە کێشەکانی ئێمە برایانی خۆم.